ساڵی سەرشۆڕی و شەرمەزاری کۆماری ئیسلامی ڕۆژی پێنجشەمبە چواری مانگی ڕێبەندان ڕێکخراوی لێبوردنی نێونەتەوەیی واتە ئەمنێستی ئەنتەرناشنال راپۆرتێکی ساڵانەی چڕوپڕی لە پێشێلکرانی مافەکانی مرۆڤ لەلایەن کۆماری ئیسلامیەوە لە ئێران بڵاو کردەوە. ئەم سازمانە بە شێوەیەکی بێوێنە ڕایگەیاند کە مێژوو ساڵی 2018 وەک ساڵێکی پڕ لە شەرمەزاری بۆ کۆماری ئیسلامی تۆمار کرد. لەم راپۆرتەدا هاتووە کۆماری ئیسلامی لەم ساڵەدا هەوڵی دا بە تونترین شێوە و بە پێشێلکردنی ئازادی بەیان، تەشەکل و کۆبوونەوە و دەست بەسەرکردنی بەرین هەموو جۆرە دەنگێکی ناڕەزایەتی کبکات و کەمپەینێکی بێ شەرمانەی لەسەر کوتو ناڕەزایەتی هەزاران ناڕازی دژبە هەژاری و گەندەڵی خستە ڕێ. لە راپۆرتی ڕێکخراوی لێبوردنی نێونەتەوەییدا بەگرتن و زیندانی کردنی زیاتر لە 7000 کەس لە ناڕازیان، لەوانە کرێکاران، خوێندکاران، هەڵسوڕاوانی ژینگەیی، ڕۆژنامەنووسان و هەڵسوڕاوانی بەشی ڕاگەیاندن، پارێزەران، کچانی خیابانی ئینقلاب و هەڵسوڕاوانی مافەکانی ژنان، مافی کەمینەکان، هەڵسوڕاوانی سەندیکایی و یەکێتیە سنفیە کرێکاریەکان، هەڵسوڕاوانی کەناڵەکانی تلیگرام کە لە پەیوەند لەگەڵ ناڕەزایەتیەکاندا کاری هەواڵگەیاندنیان کردووە ئاماژە کراوە. ڕێکخراوی لێبوردنی نێونەتەوەیی لە ڕۆژانی ڕابردوودا هەروەها بەیانییەکی لە پەیوەند لەگەڵ سەر لە نوێ دەست بەسەرکردنەوەی ئیسماعیل بەخشی و سپیدە قوڵیان دەرکرد. لەم بەیانیەدا وێڕای دەربڕینی نیگەرانی لە ئەشکەنجەگەرەکرانی سەر لە نوێیان ڕایگەیاند کە زیندانی کردنەوەیان کردارێکی تۆڵەئەستێنانەیە لە بەرامبەر زانیاری گەیاندن و شکایەتیان لەو ئەشکەنجەیە کە لە قۆناغی یەکەمی زیندانی کردنیاندا تەحەمولیان کرد. کۆماری ئیسلامی بە جێگای پێڕاگەیشتن بە شکایەتەکانیان دەستی دایەوە گرتن و زیندانی کردنەوەیان. بەم دواییانە ڕێکخراوی چاودێری مافی مرۆڤی شانۆی دزی و بێشەرمانەی کەمپەینی تەبلیغاتی مستەندی تەڕاحی سوختەی بە ئێتراف وەرگرتنی بەناچاری لەژێر ئەشکەنجەدا لە ئیسماعیل بەخشی و سپیدە قوڵیان محکوم کردووە. ئەم سازمانەش لە راپۆرتی خۆیدا نووسیبێتی کاربەدەستانی ئێرانی ساڵی ڕابردوو لە وڵام بە بارودۆخی لاوازبوونی ئابووری و گەندەڵی و نەبوونی ئازادیە سیاسی و کۆمەڵایەتیەکان دەستی داوەتە دەست بەسەرکردنی بە کۆمەڵ و سەرەڕۆیانە. ئەوان هەروە لە پشت مێڵەکانی زیندان دامەونەتەوە و لە حاڵێکدا کە ڕژیم بەڵگەیەکی لە دژی ئەوان نیە حکمی قورسیان بۆ دەردەکات. راپۆرتەکانی ڕێکخراوەکانی مافەکانی مرۆڤ لە هەمان حاڵدا کە وێنایەکە لە بارودۆخێکی گەلێ قێرانەوی کە کۆماری ئیسلامی تێکەوتووە نیشانەی پرەسەندنی خەباتی کرێکاران و جەماوەری خەڵکی هەژار و ئازادی خوازیشا لە دژی هەژاری و بێکاری و بارودۆخێکی فەلاکەتبار کە کۆماری ئیسلامی بەسەر زۆربەی خەڵکی ئێراندا سەپاندووە. نیشانەی ئەوەیە کە دەنگی ناڕەزایەتی کرێکاران و باقی چین و توێژە هەژار و وێبەشەکانی کۆمەڵگا گەیشتووەتە بەرگوی ڕایگشتی لە دنیادا و ناوەندەکانی مافی مرۆڤی وادار بە کاردانەوە کردووە. ئێستا ئینسانە شەریف و ئازادی خوازەکان لە سەرتاسەری دنیادا بە مەحکومکردنی ئەم جەنایەتانە پشتیوانی لە خەباتی جەماوەری خەڵکی ئێران دەکەن و لە ڕوانگەی ئەوانەوە کۆماری ئیسلامی زیاتر لە پێشوو ڕێسوا بووە. ئەم ڕژیمە داماوە کە لە بەڕێوەبردنی کۆمەڵگا و دابینکردنی نیازەکانی کرێکاران و جەماوەری خەڵک بێتوانایە بۆ درێژەدان بە حاکمێتی لە نێوخۆی وڵاتدا ئامرازێکی بجگە لە سەرکوت، ئێعدام، زیندان و ئەشکەنجە لە بەردەستان نیە. ئێستا کە سەرکوتیش کاریگەریەکی ئەوتۆی نیە، دەستی کردووە بە بەڕێوەبردنی شانۆگەری داماوانەی مستەندی تەڕاحی سوختە، مستەندێک کە خۆی بەڵگەی سەلماندنی تاوانی ئەشکەنجەی لە زیندانەکانی کۆماری ئیسلامیدا. دەستبردن بۆ کاری تروریستی لە دەروەی وڵات لە ماوەی چواردەی دەسەڵاتی ڕژیمدا شگردێکی تر بووە بۆ کپکردنی دەنگی ناڕەزایەتی و پێکهێنانی فەزای ترس و وەحشەت لە کۆمەڵگادا. هەڵبەت کۆماری ئیسلامی ئەم کردارە تروریستیانەی لەژێر سێبەری سازش و چاوپۆشی دەوڵەتانی ئوروپاییدا ئەنجام داوە. ئێستا کە ئەم دەوڵەتانە هاتوونەتە سەر ئەوەی گوشاری زیاتر بخەنە سەر ڕژیم، بەڵگەی وەها حاشا هەڵنەگر بۆ مەحکومکردنی ڕژیمی ئێران پێشکەش دەکەن کە تەنانەت کاربەدەستانی ڕژیمیش توانایی ڕاتکردنەوەی ئەو کردارە تروریستیانەیان نییە. نمونەی ئەم دواییە ئێعترافی عەلی ماجدی سەفیری کۆماری ئیسلامی لە ئاڵمانە
کل پست کی لب روا نابراو روزی چوار شمال و تویجک در لگل ایسنا دانی به انجام دانی کرداری تروریستی کماری اسلامی لچن منگی رابردو دانا لدروی ولاتو تی دولتان اروپایی سبارد با ادعایانی که مطرح کراون بلگی وایان به دستویه که ایمه به حسانی نتوانین ردیان بکینوا. البت او کرداری تروریستی به کسانی سرارو یان همان سربازانی گمنامی امامی زمان نسبت دا. بلام اوی که سبارت به تروریزمو پیشل کردنی مافی مروف لیران لعرادب وو استا للای نواندکانی مافی مروف و باستکرین قطره که لدریای جنای تکانی کمار اسلامی لدجی خلکی ایران. لچوارده رابردو دا حرکاتی که گوشاری نارضایتی کری کاران و باقی چینو توی جبه بشکانی کمالگا رژیمی زیاتر خست به تجیر گوشاروا زیاتر دستی داوت کرداری سرکوتگرانو پیشل کردنی ماف انسانی کانی خلق. البته لماوی رابردو دا دولتانی اروپایی و امریکا دجبه کرداری تروریستی و سرکوتگرانه کمار اسلامی نارضایتی جدیان پیشان نداوه که اما خوی ادعای ازادی خوازی و دفاع لما فسرتا یکانی انسانی زیاتر اشکرا کردوه. اوان لاستی کارساتی اعدام و اشکنجه لسیا چالکانی رژیم دا کتنانت لگل پیوان قبول اکراوکان لدیموکراسی برجوه یکانیش دا نایتوه بی خبر نبون. لاستی هلاواردنو بی مافی که رژیم بسر جنانو نتوکان استملیک راو دا سپاندوا آگا دار بون. بلام بهوی بجواندی آبوری و مصلحاتی دیپلوماتیک چاپوچیان لیکردوو به حسانی بلای دا تی پر بون. بلام کریکار و جماوری خلکی استمدی توی ایران و انسان بشر دوستو آزادی خوازکان لسر تاسری دنیا دا به حسانی لجنایتکانی کمار اسلامی خوش نبنو لبیری نبنوا بو لگورنانی ام رژیم جنایتکارا دست لخبات و تیکوشان حل نگرن.